لە ڕەواندوز پاڵەوانیەتیەکی تۆپی پێ بۆ تیپە میلیەکان بە کۆتا هات. ئەم پاڵەوانیەتیە ناوەندی وەرزش و لاوانی ڕواندز هەڵسابوو بە کردنەوەی لە ژێر ناونیشانی سەرکەوتن بۆ پێشمەرگە و نەمری بۆ شەهیدان. ئێمە وەکو ناوەندی وەرزش و لاوانی ڕواندز هەڵساین بە کردنەوەی پاڵەوانێتیکی تۆپی پێ بۆ گشت تیپە میلیەکانی شاری ڕواندز لە ژێر ناونیشان سەرکەوتن بۆ پێشمەرگە و نەمری بۆ شەهیدان. ئەم پاڵەوانێتە 18 تیپی میلی ئەو شارە بەشداری کرد لەم پاڵەوانێتەکە لەسەر نیزامی تەسقیتی فەردی بوو. ئەوڕۆ دوو تیپی ئەو شارە گەیشتن بە کۆتایی ئەم خولە ئەم پاڵەوانێتە کە تیپی میلی زەنگ و تیپی برایان بوو. شایانی باسە 18 تیپی سنووری ڕواندز بەشداریان لە پاڵەوانیەتی تۆپی پێی تیپە میلیەکانی ڕواندزدا کردبوو کە یارییەکان کەمتر لە مانگێکی خایاند و تیپەکانی خولەکە بەسەر دوو کۆمەڵە دابەش کرابوون بە شێوازی یەک دۆڕان دەرچوون لە خولەکە بەڕێوەچوو. دوێنێ ئێوارەش یاری کۆتایی خولەکە لە نێوان هەردوو تیپی برایان و زەنگ بەڕێوەچوو کە تیایدا دوای نیشاندانی ئاستێکی بەرز لە نێوان هەردوو تیپ لە کۆتاییدا تیپی زەنگ توانی بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر گۆڵێک سەرکەوتن بەسەر تیپی برایان تۆمار بکات و پلەی یەکەمی خولەکە بەدەست بهێنێت و برایانیش پلەی دووەمیان بۆ مایەوە. دوای تەواوبوونی یارییەکەش خەڵات بەسەر تیپە سەرکەوتووەکان دابەشکرا. لە دوای کێبڕکێیەکی زۆر بەهێز لە نێوان 18 تیپ کە دابەش کراون بەسەر دوو مەجموعەدا، مەجموعەی یەکەم و دووەم، لە مەجموعەی دووەم توانیمان خۆ بگەینە یاری کۆتایی و لە یاری کۆتاییش توانیمان سەرکەوتنی بەسەر تیپی برایان هاوشارمان و زۆر خۆ بە خۆشحاڵە زانین کە توانیمان ئەو جامە بەرز بکەینەوە. بەڵێ بە تاکید من وەکو یاریزانێکی لاوانی تیپی زەنگ من زۆر زۆر خۆم بە خۆشحاڵە زانم کە توانیمان چ بە ئاست و بە ئەنجام لە یاری کۆتایی بەسەر تیپی برایاندا سەر بکەوین و و توانیمان لە یاری کۆتاییەکە سەرکەوتن بەرز بین. دەستخۆشی لە ئێوەی بەڕێز دەکەم، زۆر خۆم خۆشحاڵە زانم. من وەک ڕاهێنەری تیپی برایان دیارە لە کۆی 18 تیپ ئەمڕۆ تیپی برایان و تیپی زەنگ گەیشتە یاری کۆتایی لە ئەنجامەکەش ئێمە دۆڕانمان بەس ئیدی یاریەوە یان ئەدۆڕێ یان ئەبەیەوە ئێمە ڕازینە ڕازین لە ئاستی یاریزانەکان. هەرچەندە لە دەڤەری سۆران خەڵکێکی زۆر هەیە حەزیان لە وەرزشە بە تایبەتی تۆپی پێ، بەڵام بەرپرسانی وەرزشی شارەکە گرنگی زۆر نادەن بە وەرزش بە تایبەتی کردنەوەی خولەکان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ڕەواندوز.